گورێ شادە لێمەدا ناڵێ پەنجەی پیانیم. ئەگەر ئێستا بێجەوی توشڕێ گوەرە بۆ چاوی دەوای دەردم چاویلانە بە ملوێنیە هەزانە ملوێنیە و هەزارە خۆشگرێ ژیانی شارە. ئیتر دڵ بەچی خۆشکم هەوشەو وەوەی تۆم دیوە ئیشقن لە دڵم چەسپیوە. وچی پێ وەرە بەبڕە نامن نابۆ لێرەی قامە وەرەگرم بە گوڵە بڵێن شوم کاتەوە. شاویلان گەورەترین شاری گەشتیاری لە هەموو عێراق.